بەڵێ هێڤی سڵاو من ئێستا لە کەمپی عەربەتم لە ناحیە عەربەتی سەر بە پارێزگای سلێمانی بڕیار وایە پاش چەند خولەکێکی دیکە ئیڤان فایەق جابرو وەزیری کۆچ و کۆچبەرانی عراق سەردانی ئەم کەمپە بکات ڕۆژی ڕابردوو وەزیری کۆچ و کۆچبەرانی عراق لە ڕێگەی فڕۆکخانەی نێودەوڵەتی سلێمانیەوە گەیشتە شاری سلێمانی بڕیار وایە لە چوارچێوەی سەردانەکەیدا بەشێک لە کەمپەکانی تایبەت بە ئاوارەکان بەسەر بکاتەوە. وەکو وتم یەکەم وێستگەی سەردانەکەی کەمێکی دیکە دەبێت بۆ کەمپی عەربەت. لەم کەمپەدا ینی ژمارەیەک خێزان کە نزیکی 400 خێزان دەبن ئەوان ئاوارەکانی پارێزگای سەڵاحەدین تکریتن کە بەهۆی شەڕی داعشەوە لە ساڵانی ڕابردوودا بێماڵ و حاڵ بوون و نەیانتوانی لە ناوچەکانی خۆیان درێژە بە ژیان بدەن، بۆیە ئەوان ئاوارەی هەرێمی کوردستان بوون و ئەو خێزانانە ئێستا لە کەمپی عەربەت نیشتەجێن. ئامادەکاری کراوە بۆی کە وەزیری کۆچ و کۆچبەرانی عێراق بگاتە ئێرە و لەگەڵ ئیدارەی کەمپەکە و لەگەڵ بەشێک لە هاوڵاتیانی نێو کەمپەکەدا کۆبوونەوە بکات. لە چوارچێوەی سەردانەکەیدا وەزیری کۆچ و کۆچبەرانی عێراق هەم ئاستی خزمەتگوزارییەکان تایبەت بە کەمپەکان تاوتوێ دەکا و هەم بڕیار وایە پرسی گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان تاوتوێ بکرێت، چونکە لە ئێستادا کە تا ڕادەیەک بارودۆخی ئەمنی لە ناوچەکاندا ینی لە ناوچەکانی تکریت یا ئەو ناوچانی کە پێشتر شەڕی داعشی تێدا بوون ئارام بۆتەوە و بارودۆخەکە جێگیرترە بۆیە ینی لە زۆر لاوە داواکاری دەکرێت کە ئاوارەکان بگەڕێنەوە بۆ زێدی خۆیان بۆی کە کار ئاسانیان بۆ بکرێت بەڵام ئەمان ینی زۆر جار بیانویان ئەوەیە کە ماڵەکانیان ڕووخاوە یانی هەلی کار و دەرفەتی ژیانکردن بۆیان قورسە ینی داواکاری دەخەنە ڕوو بۆی کە ئاسانکاریان بۆ بکرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە و پێدەچێت داواکارەکانن ئەمڕۆ ڕاستەوخۆ ئاڕاستەی وەزیری کۆچی کۆچبەرانی عێراقیش بکەن بۆ ئەوەی کە ئەویش لە ڕێگەی خۆیەوە ینی داواکارەکان بگەن بە حکومەتی عراقی لەوێوە دواتر ڕێکارەکانی یا شێوازی گەڕانەوەی ئاوارەکان بۆ ناوچەکانی خۆیان بخرێتە ڕوو. بڕیار وایە دوای ئەوەی کە سەردانی کەمپی عەربەتی کرد، سەردانی کەمپی ئاشتیش بکات کە ئەویش هەر یەکێکی دیکە لە کەمپەکانەوە ژمارەیەکی زۆر لە خێزانەکانی ناوەڕاست و ینی ناوەڕاستی عراقی تێدایە کە بەهۆی شەڕی داعشەوە لە ساڵانی ڕابردوودا لە ناوچەکانی خۆیان ئاوارە بوون. وەکو وتم ئامادەکاری کراوە کەمێکی دیکە بڕیارە وەزیری کۆچ و کۆچبەرانی عێراق بگاتە ئێرە لە کەمپی عەربەت.